بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا دێمەوە لای ئێوەی بەڕێز و خۆشەویست بەرنامەی ئەمڕۆش کە کۆتا ڕۆژی بەڕێوچوونی یارەکانی قۆناغی شانزەی یۆرۆیە و هەروەها کۆتا یارییەکانی قۆناغی کۆمەڵەکانی کۆپا ئەمریکایە، بە خۆشحاڵیەوە میوانداری یادگار محەمەد ڕۆژنامەنووسی وەرزشیمان کردووە. کاک یادگار جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس کاک مەحموود، سوپاس بۆ ئێوە. بە شێوەیەکی گشتی ئەمەوێ قسە بکەم و سەرەتا لەسەر ئەم دوو پاڵەوانێتی هاوین کە لە دوو کاتی جیاواز بەڕێوە دەچن. بە دیوێک دەمەوێت بپرسم ئایا قبوڵ بکەین لەوەی کە بۆ نمونە هەڵبژاردەیەکی وەکو پەنەما ئاساییە بگاتە قۆناغی داهاتوو هەڵبژاردەیەکی وەکو ئەمریکا ماڵاوایی بکە یاخود ئەوەتا ئێمە قسەیەک دەکەین لە زباری تیپەکانی ئەوروپا ئەڵێن نەیشن لیگ هۆکار بۆ بە بەرەو پێشچوونی هەڵبژاردەکان ئێستا یاری قورس نەماوە خوێندنەوەی تۆ چییە بۆم دۆخە بە تایبەتی کە پەنەما شەوی ڕابردوو بلیتێکی قۆناغی داهاتووی بڕی کە ئەمە یەکێک بوو لە موفاجەئەکانی کۆپا ئەمریکا. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ جەنابتان خۆشحاڵم جارێتر لە خزمەتتانام من پێم وایە تیپەکانی ئەمریکای باشوور یا ئەمریکای ناوەڕاست یا کۆنکانکاف لەگەڵ ڕێزما بۆ ئەو تیپانە هەمویان لاواز بوون بەڕازیلی لێ دەرچێ لەگە ئەرجەنتینا هەرچەنە من پێم وایە مێژووی کەوتنی هەڵبژاردەکانی ئەمریکای باشوور لە کەوتنی بەڕازیلەوە دەستی پێکرد لە 2014 بە دواوە کاتێ ئەم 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 تیپە زلهێزەی ئەم ئەم کیشوەرە بەو شێوازە قورسە شکستی هێنا لە خاکی خۆیە کەوتنی بەڕازیل بووە هۆکاری ئەوەی کە تیپەکانی تری ئەمریکای باشوور و ئەمریکای ناوەڕاستیش تا ڕادەیە کە من هیچ کاتێک بە تیپی بەهێزم نەزانیون لەگەڵ ڕێزم هەرچەنە مەکسیک مێژوویەکی گەورەی هەیە لە سەرکەوتنی بۆ مۆندیال و هەروە ئەو تیپانەی تریش ئەمریکا و لە نازانم کوێ بەشداری کردنە. بەڵێ ئەوەی من گشتگیری ئەمریکا باسەکەم یانی بەڵێ بەو بەڵێ. قاڕێ نەک ئەمریکای باشوور هەر ئەو قاڕێ بەڕاستی بەڕازیل و ئەرجەنتینی لێ دەرچێ و تۆزێکیش ئۆرۆگوای جار جارە لە پڕێکا بەهێز ئەبێت و لە پڕێکا یەتەوە خوار و کۆڵۆمپیا بە هەمان شێوە ئاستیان جێگر نییە بەڵام ئەوی کە گرنگە ئەرجەنتینە کە لە مۆندیالی 2022 یەکەم بوو کوپا ئەمریکاشی برد و پێم وایە بەڕازیلیش ئێستا وردە وردە خەریکە جێ پێی خۆی بە پلیکانەکانا سەرەخا بیەوێ بێتەوە ئاستی جارانی. ئەگینا بە شێوەیەکی گشتی سەرکەوتنی پەنام پێم وایە پەنەما تیپێکە بەر هەر تیپێکی تری ئەوروپا کەوێ من پێم وایە شکست دێنێ ئەنجامی نابێ بەڵام سەیرەکەی لە کوپا ئەمریکا بلیت بلیتێک بەدەست دێنێ گاتە قۆناغی داهاتوو ئەمە لاوازی پاڵەوانتەکەی بەهێزیەکەی نییە لەبەرەوەی مەکسیک لەم کۆمەڵەیە پێ نا ئەمریکا لەم کۆمەڵەیە لەگەڵ یا ئەمریکا ئێمە چەند ساڵێک لەمەوە پێشبینیمان تیپێکی باش بوو بەڵام بەڕاستی لە ئێستا ئەمریکا نازانم پاشەکشەی کردووە زۆر هاتۆتەوە دواوە ماوەی چەند ساڵێکە لە پاڵا لە تۆپی پێ بەتایەتی لە دوای کۆرۆنا ئەوەی تریشی تیپەکانی تری کە هەیە من پێم وایە هیچیان لە ئاستی ئەرجەنتینا نین ئەرجەنتین زۆر بە ئاسانی ئەتوانێت تا یاری کۆتایی بڕوا لەم لاش بەڕازیل بە حوکمی ئاستەکەی کە ئێمە ئەڵێین وردە وردە خەریکە جێ پێی خۆی لە پلیکانەکانا جێگیرەکا بۆ سەرکەوتنەوە بۆ ئاستی خۆی ئۆرۆگوای لەبەردەمایە کۆڵۆمپیای لەبەردەمایە کە ئەم دوو بەربەستە ببڕێ ئەویش ئەگاتە یاری کۆتایی بەڵام من پێم وایە بە شێوەیەکی گشتی تیپەکانی کیشوەری ئەمریکا هەموویان لاواز بوون هیچیان زۆر باش لە بەهێزی پەنەما نییە یا لە بەهێزی پاڵەوانتیەکە نییە کە گەیشتۆتە قۆناغی داهاتوو. زروفەکە وای لێ زروفەکەیە بەڵێ. باش دەمەوێت لەسەر لاوازی بەڕازیل ببورە لاوازی مەکسیک و ئەمریکا و ئەم کۆمەڵە تیپانە پارەگوای و ئەمانە خۆی. وایە خۆی ئەم دوایە پاراگوای و چیلی ژاستیان داوەزی چیلی یانی ئافەرم چیلی بیرم نەبوو هەر یانی هەر ئەو تیپی لا کۆڵان خوا وەکیل. لیڤڵیان زۆر هاتە خوارەوە لە ماوەی ڕابردوو ئەم تیپانە ڕکابەر بوون بۆ بەڵێ ئەرجەنتین و بەڕازیل ئیتر بەڵێ. یا ئەوەتا کواڵیتی ئەرجەنتین و بەڕازیل زۆر زۆر سەرکەوتووە یا ئەوەتا ئەم تیپانە ئاستیان نا نا دابەزیوە بۆیە لا بەم جۆرە تا سەر نەکەوت یانی شیلی واز لە یاریەکەی ئەرجەنتینی بێنە خۆ یاریەکانی کەشی سەر واز نێنێ. نەکەوتوو لە مۆندیالیش سەر نەکەوتوو بەڵێ. یانی بارودۆخەکان پێچەوانەیە باش ئەگەر بمەوێ وەستانێک لەسەر بەڕازیل کەم لەسەر ڕاهێنەرەکەی دۆریڤاڵ جۆنیۆر و دواهەمین یارییان کە بە چوار گۆڵ سەرکەوتنیان تۆمار کرد بەرامبەر پاراگوای و تا ڕادەیەک کۆمەڵێ وەڵامی تایبەتی لەسەر بەڕازیل دایەوە و جۆنیۆریش ئاماژەی بۆ کرد وتی کە ئەمە یاریی باشترە بۆ ئێمە لەوەی کە بتوانین ڕووبەڕوو ببینەوانێ لەم یاریەدا و بتوانین مامەڵەیەکی باش بکەین. ئێستا بەڕازیل جەنگی یەکەمی گروپەکە ئەکا بۆچی؟ بۆ ڕاکردن لە ئۆرۆگوای ڕووبەڕووبوونەوەی پەنەما. لەگەڵ کۆڵۆمبیا لە یاری ئەمشەو. من پێم وایە بەڕازیل تا ئێستا ئاستێکی موقنعی پێشکەش نەکردووە بە من. تۆ یاریەکەی پاراگوای باس مەکە، پاراگوای خۆی تیپێکی زۆر خراپە. زۆر quality نزمە لەبەرئەوەی یاری یەکەمیشی شکستی هێناوە یاری دووەمیش بە بەڕازیل شکستی هێناوە. لە ئێستا پاراگوای و چیلی و ئەمانە لە ئاستی تیپی ململانێیانین. بەڵام ئەوەی کە دڵخۆشکەرە لە هەڵبژاردەی بەڕازیل کە ئێمە چاومان لەسەرێتی کە وردە وردە ئەچێتەوە تیپ ئاستەکەی خۆی ئەو کۆمەڵە ئەستێرەیە کە لە پێکهاتەکەیا هەیە کاک محەمەد بوونی ڕۆدریگۆ بوونی ڤینسیۆ جۆنیۆر بوونی ڕافینا پاکیتا ئەم کۆمەڵە یاریزانە وای کردووە کاڵی quality یاریزانەکانی بەڕازیل دڵخۆشکەرە بۆی کە ئەم تیپە بێتەوە ناو ڕکابەرەکان بتوانێت ڕکابەری بکە بتوانێت بەس بە شەرتێک ئەگەر ڕاهێنەرەکە بتوانێت وەکو جارێکی تر ئەڵێمەوە کۆنتڕۆڵی ئەم ئەستێرانە بکات چونکە دایمەن بەڕازیل کێشەی ئەوەی هەیە هەر ڕاهێنەرێک کە هاتبێت من لویس زاگالۆ و ماریۆ زاگالۆ و لویس ئەلبێرتۆ کارلۆس ئەلبێرتۆ ئەمانە بەڵێ ئەمانە کە خۆیان زۆر سقل و قورساییان هەبوو هیچ ئەستێرێک نەیەتوانی لە بەردەمیانە بۆسێ بەڵام یا ڕاهێنەرەکانی تریان هەمووی لە بەردەم ئەستێرەکانیانە لاواز بوون نەیانتوانیوە بە شێوەیەکی باش تەعامول کەن ئەگەر ئەم ڕاهێنەرە جۆنیۆر دۆلیڤار جۆنیۆر بتوانێت کۆنتڕۆڵی ئەم ئەستێرانە بکە من پێم وایە تیپێکی باش لە بەردەمیاتی و تیپێکی داهاتووی باش چاوەڕێیەکەین لە بەڕازیل کە بتوانێ بێتەوە نێو کێبڕکێکان و بتوانێ ڕکابەری تیپە بەهێزەکانی جیهان بکە و جارێکی تر بەڕازیل ببینینەوە کە لە لە جامی جیهانیە ئەو بەڕازیلە بێ کە هەموو تیپەکان لێ ترسان بەڵام ئێستا لەم پاڵەوانتیە تا ئێستا بەڕاستی لە دوای دوو یاری من شتێکی بەڵێ بە ئەنجامێکی گەورە بەس وتم پارەگوای لە ئاستی بەڕازیل ئەم یاریە زۆر سەنگی مەحەکە. دەست خۆش ئەگەر پرسیارێکی تایبەت بکەم لەسەر بەڕازیل یعنی تۆ زۆر جوان باست لەوە کرد لە دوای 2014 وە تۆپی پێی بەڕازیلی بەرەو کەوتنی داڕمانێکی گەورە ڕۆی ئێستا ئەگەر بە دیوێکی تر من بپرسم ئایا بەڕازیل بێ بەڕێوبەرە یاخود بەڕازیل بێ یاریزانە؟ کام دیوەیان ڕاستترە؟ بێ فیدراسیۆنی تۆپی پێیە، بێ بەڕێوبەرە، بێ ڕاهێنەرە، بێ کارگێڕییەکی باشە. ئەگینا وەکو ئەستێرە ئەستێرەی باشی هەیە. واتە بەڕازیل کێشەی نەبوونی یاریزانی نییە، نا، کێشەی بەڵکو کێشەی ئیدارەدانی هەیە. بەڕێوەبردن و ئیدارەدانی ئەم تیپەی هەیە، بەڵێ. بۆیە لە ماوەی ڕابردووش زۆر جار هەوڵیان دایە گۆڕانکاری بکەن. زۆر کاکە باش. ماوەی وای لاتبوو نەیمار تەحەکومی بەسەر تیپەکەوە کرد. دەست خۆش. کۆڵۆمبیا و بەڕازیل تەبعەن وەکو وتت تاقیکردنەوەی ئەمشەو ئەبێ بە بەڵێ. تاقیکردنەوەیەکی تایبەتمەندی کۆپا ئەمریکا و بۆ هەموو تۆپی پێش گرنگە ئەرجەنتین و بەڕازیل یاری من کۆتایی پێم کۆپا وایە من هەر ئەمریکا لە بکەن. بەرنامەی جەنابتا لە بەردەم حزوری جەنابت و ئەم بینەرە خۆشەویستانەیا وتم بەڕازیل ئەگەر ئەیەوێ بۆ منی بسەلمێنێ یا بۆ هەموو هەوادارانی تۆپی پێی جیهانی بسەلمێنێ کە بەڕازیل تیپێکە و لەسەر خەتەیەکی باش ئەڕوا و لەسەر ڕێگەی ڕێگەیەکی ڕاستەقینەیە بۆ گەیشتنەوە بە ئاستە بەرزەکەی خۆی یاریەکەی ئەمشەو سەنگی مەحەکە چونکە کۆڵۆمپیا تیپێکی باشە تا ڕادەیەک لەبەرەی دوو یاری بردۆتەوە و بەڕازیل ئەبێ ئەمشەو بزانین چیەکا بەرامبەر بە کۆ ئەگەر بەڕازیل توانی کۆڵۆمپیا ببڕێ من پێم وایە هەنگاوێک لە پلیکانەکان چۆتە سەرەوە. زۆر باشە بە تایبەتیش خۆ خۆ لابردن لە ئۆرۆگوای شتێکی زەروریە بوو. بەڵێ بەی تۆ بەڵام لە نا کوێ کاک ڕووبەڕووی پەنەما بیتەوە لە کاک کوێ خۆ محەممەد لە من پێم چواریشا ڕووبەڕووە بیتەوە. سەیری کە من پێم وایە لە تەنانەت لە پاڵاوتەکانی یۆرۆشا باسێکەن ڕاهێنەری ئەم هەڵبژاردە دەبەنگ بوو ڕاهێنەری ئەو هەڵبژاردە دەبەنگ بوو خۆی یاوە بە بە لا قورسەکە من پێم وایە لە پاڵەوانێتیا کاکە خۆمو یاریەکان ئەمشەو سلۆڤینیا کەس تەسەوری کرد بەو شێوە یاری بکا لەگەڵ کەس تەسەوری کرد سلۆڤاکیا بەو شێوە یاری کا لەگەڵ ئینگلتەرا هەموو یاریەکانمان بە ئاسانیە بینی کەس تەسەوری کرد من خۆم لێرە یەکێک بووم وتم حەز زیاتر بە ئیتالیام بە شەرتێ ڕاهێنەرەکە بتوانێت تەوزیفی باشی یاریزانەکان بکا و خوێندنەوەی باشی بۆ تیپی سویسرا بێ سویسرا سەرکەوتووە من پێم وایە یاری ئێستا لە پاڵەوانێتیەکانا هەر تیپێک بە تایبەتی کە قۆناغی کۆمەڵەکانی بڕێتە تیپی بەهێزە یانی تیپێک نییە تۆ بڵێ لە لا کۆڵانەوە هاتبێ بەڵام وەکو جەودەی گشتی پاڵەوانێتی کوبا ئەمریکا بەڕاستی هیچ تیپێکیان لە ئاستی ئەرجەنتینا نییە. باش زۆر باش دەچمە سەر یارەکانی شەوی ڕابردوو یۆرۆ لە دوا دووبلیت فەڕەنسا و پرتوگال گەشتنە قۆناغی داهاتوو و پێش دەستپێکی بەرنامەکەش باسمان لە ئاستی هەڵبژاردەکانی ئەوروپا کرد لەوەی کە جەنابیشت بۆ نمونە ئیسپانیا و ئەڵمانیا تاوەکو ئێستا دوو باشترین هەڵبژاردەن لە پاڵەوانێتیەکە کە تواناکانی خۆیان نمایش کردووە بەڵام کۆمەڵێک خاڵی گرنگ هەیە لە سەرکەوتنی تیپەکان و لە کاتیک وەستانیشیا لە. بە هەمان شێوە پرتوگال لە دوای شکستەکەی جۆرجیا هاتە یاری سلۆڤینیاوە، ڕاستە وەکو کۆنترۆڵی تۆپ ئەم هەموو ئەهلەی هەبوو، بەڵام تیپەکە ئەکتیڤ نەبوو، تەنانەت بە لێدانی سزاش گۆڵیان نەکرد تا یارەکە گەیشتە ئەوەی لە لێدانە یەکلاکەرەوەکان سەرکەوتنیان هێنا و لە کاتێکا تموحی پرتوگال تموحێکی گەورەیە لەم پاڵەوانێتیە، تموحێکی هێندە سانا نییە دەرکران بێت لە قۆناغێکی ئاوا زوودا. من پێم وایە کاک محەممەد پاڵەوانتی یۆرۆ ئەمساڵ جارێ تر ئەڵێمەوە زۆر جیاوازتر بووە لە پاڵەوانتەکانی پێشوو بە حوکمی ئەوەی کە وەکو هەنگاوی یەکەم بڕیاریرا کە باشترین سێیەمەکان سەرکەون ئەم باشترین سێیەمانە بووە هۆکارێکی باش کە بەڕاستی کۆمەڵێ تیپ بتوانێ ئەسپی خۆی تاودا لە پاڵەوانتێکا و بتوانێ ئاستێکی بەرز پێشکەش کا و بتوانێ هیچ نەبێ بە سەرکەوتنێ بگا بۆی دواجار بتوانێ بە سێ خاڵ بگا بە قۆناغی شانزە بینیمان چەند تیپێک توانیویانە ئەم خەونە بەدی بێنن و و تیپی ئەوە بوون کە ئێمە چاوەڕێمان ناکرد کە ئەم تیپانە بگەن بە قۆناغی شانزە لە نمونەی جۆرجیا لە نمونەی سلۆڤاکیا سلۆڤینیا ئەمانە من پێم وایە هەتا ئێستا ئەمەی کە لە پاڵەوانێتیەکەی ئەوروپا ئەگوزەرێ بەپێی ئەو یاریانەی کە کراوە ئەڵمانیا و ئیسپانیا باشترین دوو پاڵێوراون لە پاڵەوانێتیەکە کە بتوانن ڕکابەری نازناو بکەن و بتوانن بە ئاسانی بگەن بە یاری کۆتایی بەڵام حەزی ئەم دوو هەڵبژاردەی ڕووبەڕوو یەک بوونەتەوە لە قۆناغی هێشتا واتە حەزی یەکێکیانە کە بگاتە یاری کۆتایی و پاڵەوانێتیەکە بەدەست بێنن پێم وایە ئیسپانیا بە دەرەجەیەک زۆر موکتەمەلە لە ڕووی پێکهاتەوە، لە ڕووی شێوازی یاریکردنەوە، لە ڕووی پلانی یاریکردنەوە، لە ڕووی یاریزانەوە، لە ڕووی ڕاهێنەرەوە. ئەڵمانیاش بەدوا ئەوە بە پلەی دوویە لەبەرەوەی یاریەکانی کە تا ئێستا بینیومانە هەموو ئەو دوو تیپە زۆر بە ئاسانی یاریەکانیان کردووە و زۆر یاریان ئاسان کردووە. باڵادەستتر بوون. نەبێ یاریەکان لە خۆیان قورس کردبێ یا بە نمونەی ئەوەی کە ئینگلتەرا ئەیکا یانی ئینگلتەرا تۆ شێ دەبیە تا گۆڵ گۆڵێک ئەکا یا بۆ نمونە فەڕەنسا یا بۆ کە شتەکان لە خۆیان قورسەکەن من پێم وایە ئەم دوو تیپە حەزی ئەوەیان هەیە براوەیان بگا بە یاری کۆتایی چکە بەپێی بینینی ئاستی یاریەکان ئیسپانیا و ئەڵمانیا کە من ئەڵێم ئیسپانیا ئەڵمانیا یانی ئیسپانیا بە یەکەم ئەڵمانیا بە دووەم لە هەموو هەڵبژاردەکانی تری ئێستای ئامادەبووی پاڵەوانتێکە باشترن لە ڕووی ئامادەبوونەوە کوتم لە ڕووی جەودەی یاریکردنەوە لە ڕووی پلانی تەکتیکی ڕاهێنەرەوە لە ڕووی ڕاهێنەریشەوە بەڵام ناشتوانی تۆ قسە لەسەر فەڕەنسا نەکەی چکە فەڕەنسا بەڕاستی تیپێکە چەنە یاری لە خۆی قورسکا بینیمان ئەم یارەکەی دوێنێ بەلجیکا خۆ زۆری بۆ هاو بەلجیکا ئەگەر یەک تۆز پێم وایە پێنج بە درێژایی یاریەکە پێنج خولەک بۆ دە خولەک ئەگەر بیخەیتە سەر یەک بە هێرشبەری یاری کردووە تر هەر خەریکی بەرگری بوو ئەگەر یەک تۆز یاریەکی کراوەی بکردایە زەڕبەی لە فەڕەنسایە ناڵێم لەو پێنج شەش خولەکەیە کە یاری کراوەی کرد دوو سێ هەلیان لەدەستدا بۆ گۆڵ تۆمارکردن بەڵام ئەمە ترسینۆکی خۆیان بوو کە هاتنە دواوە زیاتر بەرگریانە کرد یان ویست یارەکە بە بەرگری تەواو بێ نابێت نابێ لە بەرەوەی فەڕەنسا چەکی ئەوەی پێ بتوانێت لە هەر کاتێکا بێ زیانت پێ بگەنەوە بینیمان بینیمان لە هەلێکا گۆڵەکەیان کرد و بردیانەوە یانی پێم وایە فەڕەنسا ئەتوانی تۆزێ هەڵوێستەی لەسەرکەی و بەدوایە پرتوگال تیپێکی ڕێکخراوە تیپێکە کۆمەڵە یاریزانی باشی پێیە کە ڕکابەری بکا بەڵام دواجار کریستیانۆ ڕۆناڵدۆ خاڵی لاوازی هەڵبژاردەکەی بەداخەوە کە من واڵم هەرچەندە دوا پاڵەوانێتیەتی بۆ ئەم ئەستێرە گەورەیە بەڵام بوونی ماوەیەکی زۆر لە نێو یاریگا ئەبێتە بەڕاستی کێشە بۆ هەڵبژاردەی پرتوگال یانی قەینا تۆ 50 خولەک 60 خولەک 65 خولەک یاری پێ بکەی بەڵام دواجار مەجالێک بی بە یاریزانەکانی تر تاوەکو ئەو دەرفەتانی بۆ ڕۆناڵدۆ ئەڵەکەوێ ئیشی ڕاهێنەر نییە بەڵێ بەڵێ ئێمە ڕۆناڵدۆمان بینی لە مۆندیالی قەتەر یاریزانی یەدەگ بوو من پێم وایە یەک لە خاڵە لاوازەکانی مارتینێز ئەوەیە کە ناتوانێت بەرامبەر ڕۆناڵدۆ هەڵوێست بەرگرێ بەڕاستی ڕاهێنەرێکی لاوازە لەو ڕووەوە یانی کریستیانۆ ڕۆناڵدۆ بە زۆری خۆی یارییەکە خۆ بە بینی یاری ڕاهێنەر نییە بە ئیرادەی ڕاهێنەرەکە نییە چکا بەڕاستیە بینین هەموومان ئەوە ئەبینین ئەو ڕاستیە هەرچەند ئەمە ڕاستیەکی تاڵیشە بەڵام جاری وایە کریستیانۆ ڕۆناڵدۆ بارە بەسەر هەڵبژاردەی پرتوگالەوە. باش ئەگەر نمونەیە وەربگرین ئێستا بۆ نمونە لە دوێنێ ئەوەی کە تۆ باست کرد و تێبینی یانی تا ڕادەیەکی زۆر بەجێیە لەوەی کە ئەم تەمەنەی تر 60 خولەک کیفایەتە بۆ یاریکردن بەڵام ئایا پێت وایە گۆنکالۆ ڕامۆس ئاستی ئەوەی نیشان داوە کە لە جێگەی ڕۆناڵدۆ بەشداری کا کە بە نزیکەی 60 ملیۆن هاتۆتە پاریس سنجەرمان بەڵام لە پاریس سنجەرمانە نازانم یعنی ڕۆڵێکی ئەوتۆی نەبینیوە گۆنکالۆ ڕامۆس ئایا لە پرتوگالا شایانی ئەوەیە دەرفەتی بیرێتێ یاخودەوە تا مارتینێز گۆڕانکاری لە quality تیپەکەیا بکات، لە شێوازی یاریکردنی تیپەکەی. من پێم وایە کاک محەمەد شەرت نییە هەر یاریزانێک کە لە یانەکەیا خراپ بوو ئیتر بۆ هەڵبژاردەکە خراپ بێ، ئەوە بە پێچەوانەشەوە شەرت نییە هەر یاریزانێ لە هەڵبژاردەکە باش بێ بۆ یانەکەی باش بێ. زۆر دەگمەن یاریزانێک ئەبینی لە هەردوو لاکە تەکمیلە بن بەڵام ئەمە دواجار ڕاهێنەر من دایمەن وتومە لە سەردەمی ئێستای تۆپی پێ لە سا حەفتای ئەنجامی هەڵبژاردەکان بە تایبەتی واز لە یانەکان بێنە هەڵبژاردەکان بە دەست ڕاهێنەرە ڕاهێنەرە توانێ تەحەکوم بەسەر شێوازی یاریکردن و یاریزان و تەوزیفی یاریزان و شێوازی بەڕێوەبردنی یاریەکەوە بکات یاریزان ناتوانێت بکات ئەمە نییە بەڵام پێم وایە مارتینێز بەڕاستی هەڵەیەکی گەورەی کرد کە بوو بە ڕاهێنەری پرتوگال من پێم وایە هەر ئەسڵەن فیدراسیۆنی تۆپی پرتوگال هەڵەیەکی گەورەی کرد کە سانتۆسی دوورخستەوە، من پێم وایە یەکێ لە باشترین ڕاهێنەرەکان سانتۆس بوو کە قیادەی هەڵبژاردەی پرتوگالی کرد بۆ جامی نەیشن لیگ، بۆ یۆرۆ کە توانیویەتی بیبا، بۆیە من پێم وایە ئەم یاریزانانەی ئێستەش کە هەن زیاتری جێدەستی ئەم ڕاهێنەرەیان پێوە دیارە بۆ گەیشتن بە هەڵبژاردەکە، تێنەگەیشتم بۆچی دوورخراوە یان نازانم، بەڵام پێم وایە مارتینێز تا ئێستا ئەوەی نەسەلمانووە کە ڕاهێنەرێکی باش و شیاوە بۆ پرتوگال، لەبەرئەوەی کەسایەتیەکی لاوازی هەیە بەرامبەر بە کریستیانۆ ڕۆناڵدۆ و لە شێوازی بەڕێوەبردنی گشتی تیپەکەیا ئەکەوێتە هەڵەوە، سەیرەکەی ماوەیەکی زۆر بە پلانێکەوە ئەیگرێکەوە وەکو ئەمشەو لەگەڵ سلۆڤینیا بینیمان ئەیویست هەر بەم تەریقە شێوازەی خۆی نازانم تۆپیان ئەهێنا و تۆپیان ئەبرد و ئەیانکرد بە فەوزا و ئەمانە و هیچیشیان بۆ ناکرا من پێموایە پێویست دەکات ڕاهێنەری زیرەک ئەو ڕاهێنەرەیە کاک محەمەد، بە نموونە ئەنچیلۆتی ئەگەر بڵێین لە دە خولەکا زیاتر نامێنێتەوە لەسەر پلانێک ئەیگۆڕێ بە شێوازێکی تر ئەگەر نەتوانێ بەو پلانە ئەنجام بێنێ بە شێوازێکی تر ئەگۆڕێ ڕاهێنەری زیرەکی ئەم سەردەمە ئەوەیە یانی شێوازی یاریکردنەکەت یا شێوازی تیپی بەرامبەرت دژەکەی چییە تۆ بێ بەو دژە یاری بکەی. ئەو چۆن یاریەکا بێ تۆ بە دژی ئەو یاریکەی بەڵام بەڕاستی من ئەم مارتینێز نەمبینیوە لە پرتوگال هیچ جێگا دەستێکی دیار بێ باش تا ئێستا. تا ئێستا تەواو خۆی قسەکان تا ئێستا ئێمە باس لەو یاریانەکەین کە کراوە داهاتوو پلان چوا قورسە کاک محەمەد ئەزانی چی هەڵبژاردەیەکی وەکو پرتوگال بەدەست هەر ڕاهێنەرێکی زیرەکەوە بادم بە نمونە بڵێن بەدەست ئەنشیلۆتیەوە بێ ئەو هەموو ئەستێرەیە یانی ماقول نییە تۆ بە جۆرجیا دۆڕێی یاری یەکەم زۆر بە زەحمەت لەگەڵ چیکا ئەو ئاستە خراپەت پێشکەش کرد هاتووی لەگەڵ سلۆڤینیا جا ئەگەر بە تیپ ئەوە ئەم ئەم قۆناغ هێشتە و فەڕەنسایە بزانم چۆن ئیدارەی ئەو تیپە زۆر باش کەر بچینە سەر فەڕەنسا باسێکیش لە فەڕەنسا بکەین یعنی ئەو ڕەخنانانەی کە ئاڕاستەی بۆ نمونە هەڵبژاردەیەکی بکەین ئەوانە فەڕەنسا لەم پاڵاوانێتیە تیپێکە کە زۆرترین ڕەخنەی لەسەرە بە لێشاوێک ئەستێرەی گەورەوە، فەرەنسا یەک گۆڵی لەم پاڵەوانێتییە تۆمارکردووە و گۆڵەشی بە لێدانی سزا تۆمارکردووە. دوو گۆڵی تریان بە هەڵە لەسەر خۆیان کراوە. ڕاستە هەر هەجمەی فەرەنسا هەجمەی ئەم تیپەیە، بەڵام ئێمە وەکو ئەکتیڤی وەکو ئەوەی کە تەوەقوع دەکرا مباپی باشترین یاریزانی پاڵەوانێتیەکە بێ، بۆ نمونە گۆڵکاری پاڵەوانێتیەکە بێ و فەرەنسا بتوانێت یانی بە شێوەیەکی باش لە پاڵەوانێتیەکە گەشە بکا و پێشەوێکی باش لە پاڵەوانێتیەکە گەورە بێ بەڵام ئەوەی کە بینیمان فەڕەنسا لە پاڵەوانێتی یۆرۆیە نیو هێندەیە و فەڕەنسایی مۆندیالی 2022 قەتەر شکۆی نییە. وەڵاهی جا پێش ئەوەی من جوابی ئەوە بەمەوە هەندێک خۆشەویست دیارە لە قسەکانمان دڵگران بوون کە باسی ڕۆناڵدۆ ئەکەین ئازیزانی خۆشەویست خۆ ئێمە هەموومان ئەزانین کریستیانۆ ڕۆناڵدۆ میسی دوو باشترین یاریزانن کە لەم سەردەمەیا هەن بە بەردەوامیش ئێمە ستایشمان کردوون و باسی ئەنجامە باشەکانیانمان کردووە و خۆشیان وا سەلمانوە کە ئێمە مەجبور بین باسیان کەین ئەگەر ڕقیشمان لێیان بێ بەڵام ئێوە وای مەبینن هەر بە بەردەوامیە بێ ئێمە ستایشیان بکەین نەخێر من هیچ ستایشێکی ڕۆناڵدۆ ناکەم لەبەرەوەی پاسی یەکلایی کەرەوە چیە برادەرێ نوسیەتی نازانم چەند پاسی یەکلایی کەرەوەی راوە بە کریستیانۆ رۆناڵدۆ ئەی کابرا بۆ قائیدە لە نێو سا یاریگایە من پێم وایە میسی خۆی سەرکردەیەکە لە نێو یاریگایە هەم ئەستیستیش دەکا هەم گۆڵیش دەکا ئەی بۆ کریستیانۆ ئەمە ناکا خۆ کەس دەستی ڕێ نەگرتوە نیە یەکەم ئەستێرەی هەڵبژاردەکەشێتی خۆشی تەحەکوم بەسەر خۆی لەم پێکهاتەکەوە ئەکا. پاڵەوانێتیە هیچیان هیچیان نەکرد ئەزانی چی نە کاک ئەو ئەم یەی هەردووکیان یەکی ئەسی سێکیان کاک کرد بەس ڕۆناڵدۆ شەوی ڕابردوو خراپ بە سەریاشکا بە تایبەتی ئەو کاک لێدانە سزایە کاک محەمەد بۆ ئەزانی خۆی چی خراپ بوو. ئەبێ شت لە جێی خۆی باسی ئاستی خۆی بکەی تەواوە. بە جێی خۆی هەڵیسەنگێنی من نا نا. وتومە دایمەن وتومە. لە سەردەمێکا ئەژین ئێمە ئەو شانسەمان هەیە کە کریستیانۆ ڕۆناڵدۆ و میسی یاریان تیا کردووە. بەڵێ من بە سەردەمی خۆشم تۆزێ مارادۆنام بینیوە کە من پێم وایە ئەوە شانسێکی ترە بۆ من ئەستێرەیەکی وا گەورە ببینم. بەڵام ئێ خۆ ناکرێ هەموو شتێک هەر ستایش بێ کاکە. من پێت دەڵێم ئێستە کریستیانۆ ڕۆناڵدۆ بارە بەسەر هەڵبژاردەی پرتوگالەوە. لەبەر باشە کاکە هەر تۆ وەکو جەنابتان ئەفەرموون ئەگەر یاریزانێکی وا موهیمە و کاریگەرە با 60 خولەک یاری پێ بکە ئەم ڕاهێنەرە ئاخر مارتینێز تۆ نووسیوتە نازانم بۆچوونی ئێمە سەبارەت بە ڕۆناڵدۆ سانتۆس بۆ دەرکرا نازانم بۆچی دەرکرا سانتۆس بەهۆی شکستی خۆت بێنە مەغریبەوە دەرکرا. جێی مارتینێز چی دەکەی ئاخر چی چۆن چیەکەم ڕاهێنەرێک ڕاهێنەر بێ ئەبێ باڵادەستی بەسەر هەموو ئەستێرەکانیا هەبێ بێ تەحەکوم بە هەموو ئەستێرەکانیا بکە بەس تۆ تا ئێستاش ئەزانی کریستیانۆ بەس ڕانۆ کریستیانۆ یاریە ڕۆناڵدۆ بەشێ لە پلانی پرتوگال دانێ یەک شت یەک شت مارتینێز خۆی هەمیشە پێش کۆنگری ڕۆژنامەنووسی دوای یارێکەش خۆی یعنی ئەزانێت کە خۆشویستنی ئەو بەوەیە کە بێ ڕۆناڵدۆ خۆش بێت توێ نەتوێ کاک هاندەرانی محەمەد پرتوگال و گەلی کەس پرتوگال ئینکاری و لەوە ناکا یاریزانەکانی پرتوگالیش کە لە ناو یاریگادا وجودیان ئەزانی چی هەبوو کەس ئینکاری هەموویان لە ژێر سێبەری ڕۆناڵدۆیان کەس ئیتر ئینکاری خۆما لەوە ناکا ئەم کوڕە بۆیە مارتینێزیش ناچارە ئەستێرەیەکی وەکو وان تەسەروف کەواتە ئەکا. ڕاهێنەر نییە بەڕاستی. ئەی دی ناچارە وەکو وان تەسەروف کە ئەزانی یانی بۆچی چی بکا؟ مارتینێز ڕاهێنەر نییە؟ لەبەرئەوەی ئەگەر ڕاهێنەرێکی باش بوایە بەلجیکای ئەکرد بە شتێک ئەگەیان بە شتێک. من پێم تەواو. وانییە ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی ئەو نا گەنجە نا بێ. کەس ئینکاری لەوە نییە وە بەس ئێستاش مەبەستم لەوەیە هاتووە ئەڵێم بۆ بۆ پرتوگال مارتینێزیش داماوە هاتووە هەموویان سەمعەن و کەواتە تاعەن کا ئەویش نا ئەبێ ئەزانی ئەو چی کاک ڕیتمەیە. محەمەد لەگەڵ ڕێزما بۆ قسەکەی جەنابت شەخسیاتی ڕاهێنەر ئەو شەخسیاتەیە ئەو کەسایەتییە کە کەس بۆی نییە دەنگی لە دەنگی ڕاهێنەر بەرزتر بێ. تەواو. چۆن سانتۆس ڕۆناڵدۆی لەسەر کورسی یەدەگ دانیشان ئازیزان پێویستەکا مارتینێزیش ڕۆناڵدۆ لەسەر کورسی یەدەگ دانیشێنێ کە تۆ یاریزانێک خزمەت بە تیپەکەت نەکا چی لێکەی ئێ خۆ بە زیا یاری مشکلە پێکەی لە بەدیلەکەیە بەدیل من پێم وت یانی پرتوگال بەدیلێکی باشی پێ بوایە بڕوا بکە ئەبوایە ڕۆناڵدۆ خولەکی پەنجاش بورایەتەوە بەس کە بەدیل نەبێ ئەسە ئێسە کێ هێرشبەری سەرەڕمی ئەڵمانیا کوا ئەو ئەڵمانیا عەریقەی ئێمە بە کۆلەر و بە کلۆسە و بە بێرهۆف و بە کلینسمان و بالضبط ئەمانە بەڵام ومان باشە بینی. لە غیابی نەبوونی سەرەڕما ناگلیزمان ئەمەی دۆزیوەتەوە هارڤێرتز ئەکا بە سەرەڕمێکی ئەخ دەی ئەوە بڵێن ئەوە نادیار بەڵام هەموو وەستانێ. یاری ڕەخنەمان لێی ئەیە. باشە بەڵام دواجار خۆ لە ئەکرێ دواوە هەیە هەبژاردەی تاقی لە کرێتەوە. بۆشاییەک دروست ئەکرێ لە دواوە یاریزانی تر هەیە کە گۆڵ تۆمارەکا بەڵام خۆ لە پرتوگال ئەمەش نییە کاک. نا زۆر باشە بچمە سەر فەڕەنسا عەفو باسی با باسی ئەوەی فەڕەنسا کەین پێم وایە لەسەر قسەکەی جەنابت فەڕەنسا کاتێک هاتە پاڵاوتێکەوە هەمومان بە گەورە باسمان کرد ئەمە یەکەم تاو یەکەم پاڵێوراوە بۆ دەستەبەرکردنی نازناوەکە بەڵام شێوازی یاریکردنەکەی ئەم شێوازە تەقلیدیەیە کە دیشان خوی پێوە گرتووە و نایگۆڕێ خاڵی لاوازی هەڵبژاردەی فەڕەنسا ڕاهێنەرەکەیتی دیشام من لەوەتی بۆ بە ڕاهێنەر ڕەخنەم لێی هەیە لەبەر ئەوەی ئەم پێکهاتەی بەدەست ئەم ڕاهێنەرەوەیە بیەنە بەر چاوی خۆ بەدەست زیزۆوە بوایە بەدەست زەینەدین زێدانەوە بوایە ئێستا من پێم وایە چوار پاڵەوانێتی کەمتری ناهێنا لەبەر ئەوەی بەڕاستی کوالێتی یاریزانەکانی فەڕەنسا بەرزن کاک محەمەد وەرە ئێستەش پێم بڵێ یاریزانەکانی فەڕەنسا ڕیزکە لەگەڵ یاریزانی هەڵبژاردەکانی ترا بزانە سێقاتی ئیسپانیا لە پێکهاتەی یاریزانە لە ئیسپانیا بەهێزتر نییە بەڵام کێ کێ دواجار ئەمانە ئیدارەی ئەم یاریزانانە ئەیە تەوزیفی ئەم یاریزانانە ناکا شێوازی یاریکردنێکی باشە دۆزێتەوە بۆی ئەم یاریزانانە پێی مرتاح بن و بتوان کاکە یاریەکەی دوێنێی فەڕەنسا لەگەڵ بەلجیکای بەڵێ با باڵا دەست بێ بەڵام بۆ یاری لە خۆم قورسەکەم وانە تۆ فەڕەنسا لە سەرەتای یاریەوە تا کۆتا یاری زەختێکی پرێسێکی زۆری نامەعقولانەی کردۆتە سەر بەلجیکا، خۆ بەلجیکا پێنج دەقە یاری کراوەی کرد دوو هەل سێ هەلی لەدەستدا، یەک تۆز تەرکیزیان نەبوایە گۆڵیان لە فەڕەنسا ئەکرد. کاراسکۆ یەک تۆز تەرکیزی هەبوایە یاریەکەی کوشتبوو. تەواو یانی پێویستەکا یانی تۆ پێویست ناکات کە خاوەنی یاریزانی کوالێتی بەرز بی و یەدەکەکانیشێ بەقەدەرەمان باش بن هیچ پێویست ناکات تۆ لە سەرەتاوە پرێس کەی یاریەکی مورتاحیەکەم یاریەکی ئیسراحە دەکەم سەی ئیسپانیا کە کاکە لەگەڵ جۆرجیا خۆ گۆڵێکی لێکرا ئێ خۆت نەشڵەژان خۆشان تێک نەیە هەر وەک وایە هیچ نەبوو بێ یاریەکە هیچ و هیچ بووێ زۆر بە ئیسراحە چوار گۆڵە من کۆمەڵی مەبەستم ئیستیحواز بینین سەلبیە لەم پاڵەوانێتیە. ئافەرم لەبەر من باسی ئەوەکەم یاری ئاسان کە بۆی قورس بی لای تیپی تر کە یاری ئاسانت کرد تۆ قورسە بی یانی بۆ تیپی بەرامبەرێ قورسە تۆ یاریەکی ئاسان بکەی بۆ من چاوەڕێکەم کاک محەمەد پاڵەوانی جیهانە لە لە بەهێزی لەش و هێزی لەشوانەیە یەم لە لە خاڵە لاوازەکانی تۆیەم تۆ ناتوانی تۆ کەوی تۆ دۆڕێی شکست دێنی ئێ باشە من یەم سوور ئەزانی تۆ فەڕەنسای بەلجیکا ئەزانێ کاکە فەڕەنسا بەهێزە ئێ بەو تەریقەی خۆی یاری لەگەڵ ئاکا کە بە بەهێزی تۆ تۆ بینێ ئێ بۆ من یەم یاریەکی بەسی دەکەم بە هێواشی جارێ لە دواوە تۆزێ سیانی و دوانی و چواری و پاساتێک ئەکەم بەلجیکا ڕاکێشمە پێشەوە نە تۆ لە خولەکی یەکەمەوە دەستت کردوە بە هێرشێکی ئیستیحوازێکی بێ مانا لەم سەر تۆ بەی بەو سەر لە سەرێین تۆ بۆم سەر لەو سەرەی بەی بۆم باڵ لەم باڵە یەنی بۆ باڵ هیچیشت بۆ ناکرێ تۆ بەخەیتە ناوە گری لەسەر بەرگری کەرەسەکانیش هەیە بە تایبەتی تورام و گریزمان و ڕابیۆت یانی ڕاگەیاندنی فەڕەنساش گلەییان لە یاریپێکردنی ئەم یاریزانانە هەیە. من پێم وایە کاک محەمەد وەکو گریزمان من گلەیم لێی نیە ئەرکی خۆی جێبەجێ ئەکات چونکە هەندێ یاریزان هەیە یاریزانی تەکتیکین گریزمان یەکێکە لەمانە کەواتە زەروریەتی ڕایەنەرە. لە لە ئاتلەتیکۆ مەدریدیشا هەمان ڕۆڵە بینێ گریزمان بەڵام ڕابیۆت بەڕاستی من لەگەڵ ئەوەیا نیم لە پێکهاتەی سەرەکیا بێ نازانم ئەم یاریزانە خزمی دیشان بە باوکی پارەی یاوەتۆتێتی ئەساس بێ چی یانی ئەم یاریزانە مستەحەقی ئەوە نییە کاکە وەڵا لە پاریس سان جێرمانیش باش یاری ناکرد ئەم کوڕە بۆ تۆ هێناوتە کردوتە بە سەرەکی هەر لەو شوێنە داو کوتاوە ئەم کاکە ئەم بنیاتی هێرش کاتێکا کاماڤینگاش هەیە. بەڵێ لە کاتێکا ئەو یاریزانە دەیە کە لە ڕیاڵ مەدریدا بزانە چییەکە کاکە ئێ تۆ لەسەر ئەساسی مستەوا و ئەنجام و توانای یانەکەت یاریزان بانگێشت دەکەی ئێ تۆ کوڕە لەوێ بە درێژایی وەرزەکە لەگەڵ ڕیاڵ مەدریدا واسە بەرزی پێشکەش بۆ ماقولە لەسەر کورسیە دەک دانیشێ بۆ ڕابێت ڕابێت کاکە یاریە کوژێ سەیری کە بەس یاری ئەمشەو من زۆر بە وردی دە دە خولەک سەیری یاریەکەی فەرەنسا بکە چوار بنیاتی هێرشیان نا ڕابێت لە ناوی برد هێرشەکەی کۆتایی پێنا نەک تیپی بەرامبەر ڕابێت کۆتایی پێنا لەبەر لەبەر ئەوەی ئەزانی چی بۆیە من ئەڵێم دیشام لە ئاستەم هەڵبژاردەیان نیە دیشام خوێندنەوەی باشی نییە خوێندنەوەی نە بۆ تیپی بەرامبەر باشە نە لە تەوزیفکردنی یاریزانا باشە نە لەم ئیستیحوازە زۆرەیە من تێناگەم بەم ئیستیحوازیان چی بکەن تۆ لە خولەکی یەکەمەوە ئێستا باشە من پێم وایە بەر ئەڵمانیا لە قۆناغ هێشتا بەر ئەڵمانیا کەوتووە بەم پرێسە لەگەڵ یاری ئەڵمانیا بکەی شکست هێنی ئەوە بەلجیکا نەیوێرا یاری کراوە لەگەڵا بکات وایە. خۆ ئەڵمانیا یاری بەرگری ناوچەیی لەگەڵا ناکا وەکو بەلجیکا. وەڵا گێگن پرێسی خۆیەکا هیچ وانە کێشەیەکی نییە. کەواتە تۆ ئەگەر ئەوەی بەم تۆ ئەتەوێ بیکەی ئەو بەم باخەبیرە تیایە. ئافەرم من بەو پرێسە زۆرەی تۆ لە پێشەوە بە بێ مانا ئەیکەی ئەو لە دواوە زیانت پێ ئەگەیەنێ لە لەوەچێ لە خولێ لە شەوتێکا دوو گۆڵ سێ گۆڵت لێ بکا. ئێ دوو یاریە دۆستانەکەش هێراوە دۆڕان بە ئەڵمانیا. زۆر باشە دەست خۆش یادە گیان ئایزانم ناوبڕێک وەردەگرم دوای ناوبڕەکە دەگەڕێم و باسی یارەکانی ئەمشەو دەکەم لە یۆرۆ. ئایزانم سڵاوتان لێبێت باسی یارەکانی ئەمڕۆ دەکەین کە ئەمڕۆ دوو یاریمان هەیە کە کۆتا دوو یاری قۆناغی شانزەن، ڕووبەڕووبوونەوەی هۆڵندامان هەیە بەرامبەر بە ڕۆمانیا، یارەکە لە قۆناغی شانزەیە، هۆڵندا وەکو یەکێک لە باشترین سیێمەکان گەیشتۆتە ئەم قۆناغە، لە بەرامبەردا ڕۆمانیا بە یەکەمی کۆمەڵەی پێنجەم لە پێش بەلجیکا و سلۆڤاکیاوە گەیشتە ئەم قۆناغە. یارەکە لەسەر یاریگای ئالیانز ئارینای تایبەت بە بایرن میونخ بەڕێوەدەچێت و فێلیکس زاوێری ئەڵمانی تەمەن 43 ساڵ داوەری یارەکە دەکات. قسەیەکی گشتی ئەمەوێ بکەم، هۆڵندا بە چاو ئەوەی کە لە سەرەتای پاڵەوانێتیەکە تواناکانی خۆی پێشکەش کرد و توانی بەرامبەر پۆڵندا کاردانەوەیکی باشی بێ، دوو یاری داهاتووی هۆڵندا لە ئاستی چاوەڕوانیەکانا نەبوو. ئێستا قۆناغێکی هەستیارە، بەڵام تا ڕادەیەک ڕکابەری هۆڵندا و ڕۆمانیا ڕەنگە جیاوازیی زۆر لە نێوانیانا هەبێت. من پێم وایە هەر تیپێک قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێ بگاتە قۆناغی داهاتووتر بەڕاستی تیپێکی بەهێزە و ئەو تیپەیە کە توانا و لێهاتوویی و کەرەستەی تەواو لە ڕووی یاریزانەوە و پلانی تەواو و پڕچەکی هەیە لەلایەن ڕاهێنەرەوە تاوەکو بتوانێ لەم قۆناغەشا شەڕ بکات چونکە ڕۆمانیا بڕوا ناکەم بە ئاسانی خۆی با بەدەستەوە بەرامبەر بە هۆڵەندا لە کاتێکا بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوتووە توانیوێتی بەلجیکا و لەگەڵ سلۆڤاکیا و بەلجیکا بلیتە ببڕێ. بەڵێ ئەم ئەم قۆناغە بە یەکەمی ببڕێ و ئۆکرانیا و لەگەڵ ئەمانەیا بە یەکەمی کۆمەڵەکە سەرکەوێ بۆیە من پێم وایە هۆڵەندا لە قەیرانایە. هۆڵەندا بە حوکمی ئەو یاریانەی لە قۆناغی یەکەما کە دیەرچەنە خۆم یەکێک بووم لەوانەی کە تا ڕادەیەک قەناعەتم بە ئاستەکەی هێنا لە یاریەکەی پۆڵەندایە کاتێک کە دوو یەک بردیەوە بەڵام لە دوو یاریەکەی ترا بەرامبەر بە فەڕەنسا و بەرامبەر بە نەمساش بەڕاستی هۆڵەندا ئەو تیپە ڕکابەرە بەهێزەم نەبینی کە من بڵێم هۆڵەندا ئەمساڵ هاتووە ڕکابەری نازناوەکە شەڕی نازناوەکە چکە قسەیە بکەم لەسەری یاریزانە یا ڕایەنەر دوو لایەنەیە هۆڵندا هەم یاریزانەکانی. بەپێی پێویست تا ئێستا ئەو ئاستەیان پێشکەش نەکردووە کە چاوەڕێیان لێکرا بە نموونەی ممفێس دیپای کە من زۆر بە خەلەلی ئەزانم و هەم ڕاهێنەرەکەش کیومان پێم وایە خوێندنەوەی باشی تا ئێستا بۆ تیپەکەی نییە شێوازی یاریکردنەکانی ئەوەی کە یاری پێکردووە تا ئێستا شکست خواردوو بووە. باش ئامار و داتاکان تەبعەن هەموویان لە بەرژەوەندی هۆڵندان 14 یاریان ئەنجام داوە دە بردنەوە بۆ هۆڵندایە یەک بردنەوە بۆ ڕۆمانیایە و دوو یەکسانیان هەبووە لە دوایین سێ یاری فەرمیدا دوو یاری پاڵاوتنی مۆندیال لە مۆندیالی بەڕازیل کە هۆڵندا براوە بووە و هەروەها یەک یاری یۆرۆی 2008 هۆڵندا هەر بە هەمان شێوە بە دوو بە سفر براوە بوو ئەو هۆڵندایی کە لە یۆرۆی 2008 ئیتالیا و ئیسپانیای ڕاماڵی و ڕۆمانیای ڕاماڵی دوایی چووە بەردەم ڕووسیا وتی ماڵاوا لە پاڵەوانێتیەکە با بڕۆمە دەرەوانێ ئامارەکان هەمووی لە سوودی هۆڵندان ئەگەر بارودۆخی ئەم یۆرۆیە مەگەر وا لە هۆڵندا بکا ماڵاوایی بکا و دەرکەوتنی ئەو تیپانەی کە وەکو سلۆڤاکیا و سلۆڤینیا و ڕۆمانیا و ئەمانە ئینا هۆڵندا هەرە بێ ئەم هەنگاوە ببڕێ. من پێم وایە کاک محەمەد لەم سەردەمەیا ئامار هیچ دەورێکی نییە ئەو 90 خولەکە و 95 خولەکە کاریگەری هەیە کە تۆ یاری پێیەکەی ئێستا تیپە بچووکەکان یا تیپە ناوەڕاست ئاز ناوەڕاستەکان مامناوەندەکان با بڵێین هەمووی ئەو ڕاستیان لەلایە کە تەواو ئەوانیش تیپن و یاریزانیان پێیە و پلانیان هەیە و ڕاهێنەریان هەیە کە بتوان ڕووبەڕووی هەر تیپێک ببنەوە شکست بە هەر تیپێک بێنن کە بیانەوێ. باشترین نموونەکانیش ئەوە لەم یۆرۆیە چەند یارییەکمان هەیە بە نموونە کە ئەوەی چاوەڕێمان نەکردووە لە تیپە لاوازەکان یا ئاست مامناوەندەکان کە کردویانن پێم وایە ڕۆمانیا ئەمشەو ئەرکێکی هۆڵندا ئەمشەو ئەرکی قورسە بێ بەرامبەر ڕۆمانیا چونکە ڕۆمانیا کۆمەڵە یاریزانی گەنج یارییەکی خێرا یارییەکی زەختی پرێسی لاکان و ناوەڕاست بەیەکەوە تایبەتی لێدانەکانی دەرەوەی ناوچەی سزایان کە زۆر بەهێزە. یەکێک لە چەکە هەرە بەهێزەکانیان ئافەرم لێدانی دەرەوەی ناوچەی سزایانە زائیدەن گەڕانەوەی بە کۆمەڵیان بەرگرییەکی ناوچەوی زۆر چڕ لە ناوەوە ئەمە وا لە هۆڵەندا ئەکا کە تووشی کێشە بێت چونکە تا ڕادەیەک نەمسا بەو شێوە یاری لەگەڵا کە شکستی پێ هێنا، تا بەو ڕادەیە فەڕەنسا پرێسێکی زۆری ئەکرد و ینی ئەکرد لەگەڵیا نەیتوانی بیباتەوە، من پێم وایە یاری پۆڵەنداش چەند خولەکێکی پۆڵەندا بەو شێوەیە یاری کرد توانیان گۆڵەکەیان لێ بکەنەوە. باش دووەم یاری ئەمشەو تورکیا نەمسا، نەمسا بە یەکەمی کۆمەڵی چوارەم سەرکەوتووە، تورکیا بە دووەمی کۆمەڵی شەشەم سەرکەوتووە، لەسەر یاریگای ڕید بۆڵ ئارینا لە شاری لایپزیگ یاریەکە بەڕێوەدەچێت و ئارتۆس دیازی پرتوگالیش براوەی یاریەکە بەڕێوەدەبات. ڕووبەڕووبوونەوەکانی تورکیا و نەمسا تا ڕادەیەک هاوشێوەن، حەڤە یارییان ئەنجامداوە، بردنەوە بۆ نەمسا نۆ بردنەوە بووە، بردنەوە بۆ تورکیا حەو بردنەوە بووە و یەک یاریش یەکسان بوون و یەکەمجارە لە یۆرۆدا ڕووبەڕووی یەک دەبنەوە. ڕاهێنەری تورکیا تەبعەن فینچنزۆ مۆنتێلای ئیتالییە و ڕاهێنەری نەمساش ڕاڵف رانجنیکی ئەڵمانییە. ئەلەم خاڵەوە من دەست پێکەم. شەڕی ئەومان ئەلەم خاڵەوە من دەست پێکەم. تەبعەن ئەوەی کە تورکیا پشتی پێ بەستووە خۆت زانی مۆنتێلا یەکەم ڕاهێنەری بیانییە بۆ تورکەکان. ئەم ڕووبەڕووبوونەوەی بە تایبەتی ستیڤان کۆنتسی ئەڵمانیشیان پێش مۆنتێلا ئەو ڕاهێنەر بوو. باش ستیڤان دەست خۆش ئەوە یادگار گیان بۆی ڕاست کردینەوە باش مۆنتێلا ڕانەرایەتی تورکیا دەکات ئێستا ڕانەرێکی ئیتالیا بەڵام یەکێک نییە لە عەبقەریەکانی ئیتالیا بەڵام لە بەرامبەردا ئێمە ڕانەرێکی دیکەمان هەیە کە بە یەکێک لە کەسە بیرمەندە گەورەکان دانرێت لە تۆپی پێ و بە تایبەتی لە تۆپی پێی ئەڵمانیا ڕووبەڕووبوونەوەی ئەم دوو ڕاهێنەرە تا چەند گرنگییە لە تورکیا و نەمسا یاخود بارودۆخی یاریەکە ڕووبەڕووبوونەوەی ڕاهێنەرەکان ئەسڕێتەوە نە بەڵکو تورکیا و نەمسایە؟ ئەو ئاستەی بەڕاستی تورکیا کە لەم پاڵەوانێتیە کردوێتی ئاستێکی بەرز و نزمە. من ناتوانم ئەو سێ یاریی کە پێشکەشی ئەنجامی یا لە ئاستی لە قۆناغی کۆمەڵەکانە ئاستی تاواتی تورکیام نەبینی چکا یاریەکەی جۆرجیا بەڵێ سێ بە یەک بردیەوە بەڵام پێش گۆڵی سێیەم کە دوا چرکە ساتەکان بوو. جۆرجیا نزیک بوو لە یەکسانی. چەند جارێک نزیک بوو لەوەی گۆڵ یەکسان بوو بکات. لە یاریەکەی پرتوگالا بینیمان کە هەر تورکیا قفڵ بوو بوو هیچیان بۆ ناکرا لە بەرامبەر پرتوگالا. یاری سێیەمیان بەڕاستی تا ڕادەیەک وای کرد کە تورکیا بتوانێت بگاتە ئەم قۆناغە. ئەویش من ئەو ئاستە سەد لە سەدەم نەبینی کە. وام لێ بکا بڵێم تورکیا تیپێکی ڕکابەر دیارە یا تیپێک بێ سەرێشە بۆ نەمسا دروست کا. من پێم وایە هەرچەنە تورکیا ئاردا گولەرە نازانم چەند یاریزانێکی وای هەیە کە لە ئەوروپا یاریەکەن و ساڵح ئۆسکان و نازانم ئەمانەی کە لە ئەوروپا یاریەکەن بەڵێ بەڵام وەکو تیم وەکو تیم وەکو تیم تیمێکی بەهێز نییە. وەم پێم وایە گەر ئەم باشترین سێمانە نەبوایە هین نەبوایە تورکیا سەرناکەو و بەڕاستی. خۆ وەکو دووەمیش سەرکەوت بەڵام بەڵێ بەڵێ من ئەزانم مەبەستم زروفی ئەم ئەم زروفی سێیەمەیە کە هەیە پاڵەوانتیەکەیە لە بەرامبەرا ئێمە نەمسامان هەیە نەمسا ئەمساڵ هەر باشترین وەڵام بۆ قسەکانی ئێمە سەرکەوتنێکی سەرکەوتنێتی بە یەکەمی گروپەکەی لە کۆمەڵێک کە هۆڵندا و فەڕەنسای تیابێ بەڕاستی یانی کە یارییەکەمیشی دۆڕان. کە یارییەکە ئافەرم کە یارییەکەمیشی دۆڕان من پێم وایە ئەمە باشترین وەڵامە بۆی کە بەڕاستی نەمسا خاوەن تیپێکی بەهێزە و تیپێکی ڕێکخراون و تیپێکن کاک محەمەد step by step لەسەر ئاستی یاریەکە و کەش و هەوای یاریەکە و و لەسەر شێوازی تیپی بەرامبەر ڕاگنیک یاریەکە و ئەو یاریزانانەی ڕاهێناوە من پێم وایە کۆمەڵە یاریزانی هەیە کە هەنگاو بە هەنگاو پلانی ڕاهێنەرەکەیان جێبەجێەکەن و یاریەکی گشتگیرەکەن و ئەم یاریە گشتگیریانەش کە تیپێک هەڵستێ پێی قورسە بۆ تیپی بەرامبەر بە تایبەتی بۆ تیپێکی وەکو تورکیاش ئەگەر مۆنتێلا ئەمشەو حەزەر زۆر نەکات، من پێم ناڵێم هەر بە بەردەوامی خەریکی بەرگری کردن بێ، بەڵام حەزەرێکی زۆر لە تاکی یاریزانەکانی نەمسا نەکات زیانی پێگا. زۆر باش. ناکرێت نەمسا تموحێکی گەورەتری هەبێ بە تایبەتی پاش ئەوەی کە تۆ سەرکەوتنە بەسەر هۆڵندا هێنا و و سەرکەوتنە بەسەر پۆڵەندا دەستەبەر کردووە، بەرامبەر فەرەنسا ئاستێکی ناوازە و پێشکەش کردووە و جیهان کۆی گشتی جیهان ستایش دەکات تەنانەت پێش دەستپێکی پاڵاوانتیەکەش ڕاهێنەرەکە و داوا کراوە لە لایەن یانەیەکی وەکو بایرن میونخەوە بۆی کە ڕاهێنەرایەتی ئەم تیپە بکا ئەکرێ بە تموحی گەورەترەوە نەمسا بەشداری ئەم پاڵاوانێتیە بکا؟ کاتێک تۆ خەون بە بەوەوا بینی بڵێی من لە پاڵەوانتیەکام هەر ئەونە ئیش کەم بۆ ئەوەی کە بە ئەنجامێکی باش بێمە دەرەوە بە فەزاحەت نەدۆڕێم بەڵام کاتێک چاوەکەیتەوە لە واقعی حاڵا بینی تۆ دوو هەڵبژاردەی گەورە و زلبەهێز وەکو هۆڵەندا و فەڕەنسا خستۆتە دوای خۆت و تۆ بە یەکەمی تیپەکە بە یەکەمی کۆمەڵەکە سەرەکەی بۆ قۆناغی شانزە ئەمە هەموو ئەو خەیاڵ و بڵێین هینانەی کە ئەیکەیتەوە بڵێی من ئەمەوێ ئەوە بکەم خۆزگە وام بکردایە هەمووی وەلا ئەنێیت و یەیتە واقعی حاڵەوە یەیتە ناو بەتەواتی بە هەموو عەقڵیەت و تواناتەوە یەیتە ناو پاڵنتەکەوە ئیتر تۆش کەواتە شتت پێیە کەرەسەت پێیە یاریزانت پێیە ڕاهێنەرت هەیە ڕاهێنەرێکی گەورە کە لە پشتەوە وەستاوە ئەتوانێ ڕکابەری کا بۆیە من پێم وایە لە تێپەڕبوونی نەمسا لەم کۆمەڵە بەهێزە بە یەکەمی گروپەکەی تموحی ئەوەی هەیە کە بگا بە یاری کۆتایی لە کاتێکیشا لای نەمساوە لا ئاسانەکەیە کە ئینگلتەرا و ئەم تیپانەی تیایە. زۆر باشە دەست خۆش یادگار گیان ئەمڕۆ لەبەردەم دوو یاری گرنگداین لە یۆرۆ کە تەواوی تیپەکانی چارەکی کۆتایی بە دیارەکەون کە لەلایەک ڕوبەڕبوونەوەی هۆڵندا ڕۆمانیا و لەلایەکی دیکە ڕوبەڕبوونەوەی تورکیا و نەمسا کە دوو یاری تایبەتمەندن و بیریشمان نەچێ بەرەبەیانی سبەی یارییەکی بەهێزمان هەیە کاتێک بەڕازیل ڕووبەڕووی کۆڵۆمبیا دەبێتەوە و جەنگی گرتنی پێشەنگی گروپەکە و لاچوونە لە ڕووبەڕووبوونەوەی ئۆرۆگوای لەم قۆناغە چونکە لە چوارگۆشەی زێڕین براوەکان ڕووبەڕووی یەک دەبنەوە. یادگار گیان سوپاس بۆ ئامادەبوون ئەمڕۆش. سوپاس بۆ جەنابتان. سوپاس بۆ ئێوەی بینەرانی ئەزیزیش تا بەرنامەکانی داهاتوو خواتان لەگەڵ.